لە یەکێک تر لە گفتوگۆکانمان هەر پەیوەست بە بەنزین و ئۆتۆمبێل، ئەم ماوەیە ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبێل گڕ دەگرن، دەسووتێن، بە خێرایش گڕ دەگرن. با بزانین هۆکارەکەی چییە؟ چونکە لەوە دەزانین وەرزی گەرمایە، بەڵام ئایا هەر گەرما هۆکارە بۆی کە ئۆتۆمبێل بسووتێ؟ گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاک بەیار قەرەداغی کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن. کاک بەیار سڵاو لێبێ، بەخێراتی. سڵاو لەوەی بەڕێز و زۆر سپاس. ڕۆژانە دەبیستین ئۆتۆمبێل لێرە و لەوێ دەسووتێ، هۆکارەکەی چییە؟ ئەوەی کە ئێوە شارەزاییتان هەبێ. بەڵێ، هۆکارەکانی گڕکردنی ئۆتۆمبێل ڕەنگە لە دەیان هۆکاریش زیاتر بێ کە گەر باسی بکەیت، بەڵام بە شێوەیەکی سەرەکی کە توانم بڵێم چەند چوار هۆکاری سەرەکی پەیوەستە بە ڕووداوەکانی ئاگرکەوتنەوەی کە لە شارەکانی هەرێمی کوردستانە ڕۆژانە ئەیبینین ڕووەدا. یەکەمیان بەرزبوونی پلەی گەرمایە کە ئەمە هۆکارێکە لە دەسەڵاتی کەسانیە، دووهەم quality بەنزینە، سێهەم دەستکاریکردنی سیستەمەکانی کارەبایی و وایەرمەنی ئۆتۆمبێلە، چوارەم جێهێشتنی بابەتی کارەبایی و چەرخ و ماتەڕ و ئەو بابەتانە لەناو ئۆتۆمبێلەکانە. یعنی ئەوانەش دەبێ ئەتەقێ لە ئۆتۆمبێلە؟ بەڵێ، بە دڵنیایی. باشە، quality بەنزینەکە چۆنە؟ quality بەنزینەکە، من سەرەتا ئەمێ ئەو ڕوونکردنەوەی بەم، ئێمە کاتێک کە ئەڵین quality بەنزین خراپە، بەو معنایە نایەکەم بەنزینە ناسووتێ، بەڵکو بە پێچەوانەوەی هاوکێشەکە. کێشەکە لەوایە ئەم بەنزینەی کە ئێستا هەمانە زۆر flammable ە، زۆر زۆر ئامادەیە بۆ سووتان، لەبەرەوەی flash point ی نزمە، لەبەرەوەی ignition point ی نزمە. ئەمە هۆکاری سەرەکیە کە کێشە دروستکە هەم بۆ بزوێنەر هەم ئەم ڕووداوی ئاگرکەوتنەوەی کە ئێستا هەیە. یعنی خێراترە سووتێ؟ بەڵێ، لەبەرەوەی مادەی نەفتای تێکەڵەکرێ، مادەی نەفتاکە structure ی فەرقی هەیە لەگەڵ بەنزینا و کاریگەری لەسەر بەنزینەکەش هەبێت و flash point و ignition point ی بەنزینەکەش دابەزێنێت. باشە، ئەمە بۆ جۆرەکانی بەنزینەوە لە نێو هاوڵاتیانە باوە، normal، محەسەن، سوپەر، بۆ هەرسێ جۆرەکە وایە یان جیاوازە؟ بەڵێ، هەرسێ جۆرەکە بەپێی ڕێژەی تێکەڵکردنی ئەو مەوادە additive انەیە کە تێ ئەکرێ و کاریگەری هەیە لەسەر ئۆکتانی بەنزینەکە. مەبەستم لەوەیە یان ئەگەر تۆ سوپەری شتێک هێرە سووتێ، مەبەستم ئۆتۆمبیلەکە سووتێ؟ کەمتر ئەبێتەوە ترسەکەی. ینی ئۆکتان مەسەن ئێمە بەنزینی normal مان کە سەرەکەین بۆ محەسەن ئۆکتانێکی بەرزتری هەیە، سەرەکەین بۆ سۆپەر ئۆکتانێکی بەرزتری هەیە، بەڵام بەداخەوە بەنزینێکمان نییە لەم وڵاتە کە بڵێن ئەمە بەنزینێکی تەواوە و پورە و ینی نە نرخی دیار بێن نەبوونی هەبێ. یعنی ئەوەی کە هەیە بەنزین نییە وەکو بەنزینەوەی ناوی بنەی تێکەڵەیەکی بەنزینە. تێکەڵەیەکی بەنزینە. باشە، ئەبینین جاری وای ڤیدیۆ بینین لە تۆڕە کۆمەڵایەتەکان بەنزینیەتە دەرەواڵی کانیە قوڵپەیە لە تانکی ئۆتۆمبیلەکانەوە، ئەمە هۆکارەکەی چییە؟ هەمان هۆکار کە عرضم کردی، تێکەڵکردنی نەفتایە، چونکە نەفتە flash point ی زۆر نزمترە لە بەنزین، واتە زووتر ئەبێ بە هەڵم، زووتر ئەکوڵێ، ئەبێ بە غاز. باشە، کە بوو بە غاز ئەم شلەمەنیە لە دۆخی شلەمەنی و ئەگۆڕێ بێ بە گاز، ئەبێ بە هەوا. کە نەفتای تێکەڵەکرێ ئەم حاڵەتە ڕووەدا و لە پلەیەکی گەرمی نزمتر لە چاو بەنزینە شلەمەنیەکە ئەبێ بە گاز. چارەسەر چییە؟ چارەسەرەوەی کە بەنزینێکی quality باش داخڵ بێ و بەنزینێکی تەواو داخڵ بێت و بخرێتە بازاڕەکانەوە. ئەمە ناکرێت، چی بکەین؟ ینی واقعەکە خۆی مامومان حەزەکەین بەنزینێکی باشمانە بێ، بەس ناکرێت، نایکەن، نازانم. چارەسەرەکان ئێمە چارەسەرێکی مختص نییە. توانێت چی؟ بەڵێ، چارەسەرێکی نییە من بڵێم کە ئەمە ستانداردێکە تۆ بەم شێوە بکەی 100% تاو لەلایەن منەوە زمانی پارێزرا. یعنی من کۆمەڵێ خاڵ هەیە بووە نسبەت ژیانی خۆم، ئۆتۆمبیلی خۆم و ڕەچاویەکەم، ئەتوانم وەکو ڕێنماییەک بە خەڵک بڵێم. مەسەلە من ئێستا ئۆتۆمبیلی خۆم قەت تەنکیەکەی پڕ ناکەم لە بەنزین، ینی لە نیوە بۆ ڕبع ڕایەگرم، لەبەرە گەر دوور بێت تووشی حاڵەتێکیش بووم کەمێتی بەنزینەکە ئەوە زۆر نەبێ، ینی لە قودرەتی ئینسان بە هیچ نەبێ بتوانانی کۆنترۆڵی کەی، زەرەرەکە لە نیوە ڕاگری. باشە، و مەسەلەن گۆڕینی fuel pump، کام fuel pump ەی باشە و original ە و پارچە یەدەکی شەریکەکەی ئەوە بەکارێنم. سیستەمی وایەرمەنی ئۆتۆمبیلەکە گەر شوێنێک کێشەی تایە، ئەنی بەداخەوە خەڵکی ئێمە ئێسش هەر ریواەتیان لە حیم و تیپی کارەبا و تەلی حەداد و بەڕاستی هەنێ شت هەیە قابلیەتی، بەڵێ، ینی تەرهیمات و ئەم بابەتە، هەنێ بابەت هەیە قابلیەتی ڕەزیلیکردن نییە تایە. تۆ fuel pump ت گۆڕیەوە، سێرەکەی قاعدەی fuel pump ەکە تواوەتەوە یاخود وایەرێک short ی کردووە، یەکسەر fuel pump ێکی بازاڕی مەخەرە سەر و بیبەسیتەوە، چونکە کە بەنزینەکە هەر خودی خۆی flammable ە و کاتێ ئەبێ بەم بەنزینێکی ئێسش باسیەکەین ئەبێ بە غاز، یعنی بچووکترین شەرارەی ئاگر ئەبێتە هۆی ئاگرکەوتنەوە. کاتەکانی تێکردنی بەنزین کاریگەری هەیە؟ کاتەکانی تێکردنی بەنزین کاریگەری هەیە بەڵێ بە دڵنیایی بۆ ئەم گەرمایی وڵاتی ئێمە بۆ ئەم quality بەنزینەوە گەر ناوەکو باری ئاسایی خۆی دەوری نییە بەڵام حەسە بۆی کە تەجروبە کرا ئێمە لە کاتی گەرمای نیوەڕوان ئیتر لە سەعات 11 بە دواوە هەتاکو دەمە و عەسر ئەگەر بتوانین بەنزین تێنەکەین باشترە و سەلامەتترین. باشە ناوبەناو هەندێک کەس ئەڵێن دەمی تانکی بەنزینەکە بکەرەوە با هەوایە با. بۆ ئەوەی ئەو هەوای کە ئەڵێم دروست ئەبێت دەرچێتە دەرەوە. شتێکی باشەوە؟ بەڵێ باشە بۆ ئەم حاڵەتەی ئێستامان پێویستە. هەرچەنە ئەو pressure ە پێویستە بۆ یارمەتیدانی fuel pump ەکە بەڵام ئەمە لە حەدی خۆی زیاتر تێئەپەڕێ لەبەرئەوە گەر بەتاڵی کەینەوانێ باشترە. و لە شوێنێکی شابێت تۆزێ دوور بین ئاین تۆ ناکرێ هەر لە ناو بازاڕا بۆسی لە قەرەباڵخەکە سەری تەنکێکە بکەیت تۆ زەلامێ لەو لاجگەرێکی بەدەستەوە بێ لەوانێ گڕ بگرێ. کێشە دروستە کارەساتت دروستەکە. باشە ڕێگە چارەکانی تر چین؟ یعنی هیچ ڕێ ئەو خاڵی کە باسە کرد ینی دەڵی من تانکی ئۆتۆمبیلەکەم پڕ ناکەم. زۆر جاری شۆفێران ئەڵێن ئێستا fuel pump ەکە ئەگەر با بڵین لە نێو بەنزینەکەیان نخم نەبێ ینی گەرمایە دروستە بێ گەرمە بێ. من عەرزم کردی باڵانسێک ڕاگری لە بینی نیوە و ڕبعە ینی با لە 25% کەمتر نەبێتەوە level ی بەنزینەکە چونکە کە کەمیش بۆوانێ کاریگەرێ بێ لەسەر توانای fuel pump ەکە و fuel pump ەکە هێزێکی زیاتر ئەبێ بکات و گەرمە بێ گەرمە بێ با بڵێن چۆنڵی زەعیف ئەبێ بە مروری زەمن ئەوەش کێشەیەکی تر بۆ fuel pump دروست دەکات. کەواتە ناشبێ کەمی تێدا بێ. نەخێر بەدڵنیایی. یعنی چونکە کەم بۆوانە کێشەی fuel pump دروست دەبێ هەمە گوتم fuel pump ەکە توانایەکی زیاتری پێویستە بێ و زائیدەن بنی تەنکیەکە ئەو پیسی و خەڵتە و شتانەی چونکە ئێمە بەنزینەکە پیسیشە وەکو هەر ئەوە نییە quality ەکەی نزم بێ بگرە پیسی و خەڵتە و کۆمەڵێ بابەتی تریشی تایە ئەوانەش ئەچێتەوە سیستەمی سوتەمەنی ئۆتۆمبیلەکە کێشە بۆ fuel pump و بۆ nozzle و بۆ ئەوانە دروست دەکاتەوە. باشە پەیوەندی بە جۆری ئۆتۆمبیلەوە نییە؟ پەیوەندی وەکو گڕگرتن بەڵێ پەیوەندی هەیە وەکو quality ش پەیوەندی هەیە مەسەلەن تۆ ئەم ئۆتۆمبیلە تازانە ئەمانی کە مەکینان turbo charge ە ینی پێویستیان بە بەنزینێکە کە کەفاءە ئۆکتانی بەرز بێ بەڕاستی ئێمە لە وڵاتی ئێمە دەست ناکەێ من شۆفێرە زانم ئۆتۆمبیلێکی تازەی کڕیوە پارەیەکی زۆری پێداوە بەڵام ناتوانێت لێ خوڕێ بێ بەنزینی super ی تێکە بێت لەم لاوە تەنەری بۆت حازرکە نازانێت دنیا گیرایی بۆ گرێتەوە بۆ چێ بۆ سارەکەی بۆ ئەمە وەکو توانای بزوێنەر و ئۆتۆمبیل وەکو گڕگرتن ئەو ئۆتۆمبیلانەی کە مۆدێلیان کۆنە زیاتر با بڵێن سیستەمی کارەبایەکانیان کێشەی تایە مەسەلەن سە ئۆتۆمبیلی وامانەیە هەر لەناو مەشینەکە تاقمواری پلاک و شتەکەی ئاگرە دزێ یعنی بەردەوام شەرارەیەکی ئاگر لەناو مەشینەکە هەیە ئەم ئاگرە ئەڕوا بەر جسمەکە ئاکرێ ئەگەر تۆ گەر لێچوونێک هەبێت لە بڵێن بەنزین لە ئەو سۆندەی کە چۆ بۆ nozzle ەکان یاخود بخاری بەنزینەکە بێتەوە ڕاستەخۆ بەڵێ بێتە هۆی گڕگرتنەمانە. چارەسەر کەواتە هەر چارەسەر خۆمانین چارەسەر خۆمان ئەبێ حەکیم بین بۆ حاڵی خۆمان ئەبێ وەک وتم کۆمەڵێ بابەت هەیە ڕەچاوی بکەین مەسەن ئێستا بابەتی wireman ی ئۆتۆمبیل دانانی block ejector و cutout و گڵۆپی ژێرقاچ و سەقف و ئەمانە هەمی کێشەن بەڕاستی کە تۆ دەستکاری سیستەمی کارەبایی ئۆتۆمبیلەکەت کرد معرەزە بۆ ئەوەی کە ئاگر دروست بێ لە هەمان کاتە ساڵەنساش کێشەیەکی ترانی ساڵەنسا ئێستا لێرە بینی بەردی ساڵەنسا دەرهێنرێ و ئەفرۆشرێ یاخود ساڵەنساگە کێشەیەکی تایە کە کێشەیەک هەبوو ساڵەنساگە زیاد لە پێویست گەرمە بێ ئێ خودی خۆی ساڵەنساگە بەشێک لەم گازانە دەرایەتە دەرەوە کە بەشێکیان flammable ە و ئەگەر تۆ بەسیترین لێچوونت هەبوو ساڵەنساگە خۆی ئەچێتە دەرەجەیەکی هێندە بەرزەوە کە ئەو شلەمەنیە گەر ئاگریش نەبێ گڕ بگرێت چونکە ئێمە سوتەمەنیەکانمان هەر هەمی سفاتێکی هەیە پێڵێن ignition point واتە لە دەرەجەیەکی حرارەی دیاری کراودا بەبێ بوونی ئاگر ئەم سوتەمەنیە خۆی کڵپاکە و ئەبێت بە ئاگر مەسەلەن ignition point ی بەنزین لە دەوروبەری 280 پلەی سیلیزیایە کاتێک کە تۆ ساڵەنساکە تێکچوو بێگومان ئەگەیتە ئەو پلەیە و بەرزتریش و لە هەمان کاتا تۆ بە غەیری بەنزین تۆ شلەمەنی تریشت هەیە لە ئۆتۆمبیلەکە کە معرەزن بۆ سووتان مەسەن ڕۆنی مەکینە هایدرۆلیک ئەمانش خۆ هەمی لە مادەی خامن و لە نەوتی ڕەش و هەروەرە گیرون دروست quality ڕۆن کاریگەری هەیە بۆ گڕگرتن؟ بەڵێ. نەخێر. نییە. کاریگەرێکی ئەوتۆی نییە مەگەر ئەوە بێ کەفای مەشینەکە کەم بێت و ئەوە ناتوانین بیکەین بە هۆکارێ بۆ ناکرێ بیکەین بە هۆکار بۆ سووتانی ئۆتۆمبیل. سپاس دەکەم سپاس بۆ ڕوونکردنەوەکانت بۆ ڕێنماییەکانت بە هیوای ئەوەی وەکو تۆ وتێ زۆر ئاگاداری بابەتی تەکنیکی و میکانیکی ئۆتۆمبیلەکانمان بین.